یک دنیا سلام شتان تن لبه تاورانی عزیز و خوشویسی و دارم بخیر بیرون با اون ویدیویم سرطای ویدیو که تن رون کردنو یک دیدم لبو کسانی حزیان لینیه یعنی جویان لرون کردنو که هم بیتن یعنی بس دیانه تماشای ویدیو که بکن استا او دقیقه که دین مسر او شاشی بین نسر او دقیقه و لیون درو شو لخوتان تاین تماشای ویدیو که بکن بس اوی بینی راستقینه چنالاکه من بی پیویس جلو رون کردنوانه بگریتن چون که پیوندی به دهاتو چنالاکه منو سرطا به خودتان دزان من همون روژه ویدیو دادنم اگر روژه که ویدیو دادن بی او یان پیم نکره یان چی مسافر چی یان بلین به ویدیو چی زور ماندی بوما بس قد قد نبوا امن دو روژه یان سه روژه سر یک ویدیو دادنم طبعا اوش هوکاری خوی هی یک گلو هوکارانه امن دستم به ایش کردیا دستم به ایش آنلاین کردیا ایشه کشم زور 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 دوره ل ایشی گیمینگ ها چون که بیم خوش نبی یعنی هر کس اگه بولین ویدیو گیمینگ گوشتی های دادن ها دبا ایشه کش عینا گیمینگ یا من اما زد دیو ایشه اما با کیف خود من اشه کمالیاتی دفروشم پیجی کمالیاتم دانه بون عطر هرشتک پیوندی با جوانکاری بیتونی یا افرتان بی ای پی آن بی دتوانن رو تا پیجی کم دادنم ولی چی یوتیوب اشکش مه یعنی یوتیوب اشک دادنم بس تایبت بو ایشی کمالیات تو اوشتانه اوی حزی لیه بود تانیتین بیتین سردان ما بکاتن معاملات اوشتانه لآخری فیدیو که نوع بران دا چی دادنم لو خوطانه گر حسان لیه بود تماشای کم بزان شوازی شکان ما کو استاج باب چنین فیدیو که بازو رات هم نگرم زور باشه یا جماعه اوشتانی که باسی دکم چند شده که دیستان و خواه جیم بارانه یاوره و لهم ویدیو منکرافت نیم شد نمو دغزه بارانه که دلای بده کوره تایم چیه کوره ویدیو در کوره خواه لان اوشتانه تنزانی بی لان اوشتانه تنزانی بی یکم شد اوی جوه یا کریپر اگر نت زانیا کریپر لپشی لیده ترسیتن لان یعنی شده چی مهمه کوره تو وره کریپر بو همون زخمی خود تو لپشی لیده ترسیت خواه الله پشیده ها پشیلت سی ها پشیلت نزیکه دی ها فکر کنوا دی فکر کنوا پشیلت نزیکه لچنا لکی من طبعا ها او کلی بر بزخ می خویلم د ترسیتن کرار هر با باسی خوم نکم بس عیب عیب دوم شت کشته چی زور زو سیر برای من گوتم با باسی کم یعنی اگر لاوی او هاره دابنین لخواره بخوری رای گرین باور دکن ها رانا خوری ناسته یعنی زور عنتی که وام گوتم مو جنگ بس زام اتو ایشت سیا او لافای عین لافا لسر خوری دابنی خوری که دستی چشتی واتان دیتی او ریان یعنی بس بزانم مو جنگ او دوانا فرقی سیا خو هر لافا یعنی او گرم ترا تمشت کرولوستا هاوران و ایخواره و رحمتان دی بیتین لسر مکان و باشا دزام و ایخواره و ناس بسیتن نیو ساعت تو آدم نیا تا ایخواره بو کرد اللهی مو جنگ قرآن همون ویدیوانی حیات نبم او هم ملفیتو ملکنه زور باشا سیمش تیشمان اویا او برازی ناو نذری باوانی قد خیان که نو اسمان پینه مینیتن برازی که ناو نذری نازم تو بناو که یولای ناوشی نازانم هوگلین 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 لو قارت کان ترسی خیر باز بزانم شی نزلا بو قیافی تی بلو قارت که ترسی یعنی لو گوری ها باشا هر اون داد بس بس لگل چی شر دیگه کن او خو یان گوری زاین سی بام هر بتان کوجو بیسرا حالو قطان بمرنو کروسی وا دلی برازن برازن بخو یان نجم سم تارم بو سم ال سم یان بو اریو مانگا سور بلو بو تقاوی کاک زومبی تو راوس زار وات بو کوجم تاک متو سور بو لو بی قاوی والحاصل ديار بزاني شكي بويدا كريتن اگر او ما قاعدتان ديتو او دوش تيليقا خوتان بينن بويدا تانن شورباي اللي يدرس كان اگر اوش تان لدى ديتو سر مانجاي طبيعي اساي خويو اي بينا ودا ستوشو يعني بزدي اوش تشي جوان ببراي من شون كا او مانجا من هتا اسنا دزاين اسفادي تيوم زاين لبو جواني بس اسا زاين تموا اسفادي خوشي هي شوربا وترتيبات لبو دروز اگر اوش مانجا يكي ديكا او بزام او شوربا او کشت خوار نکشت پر دکاتو چارن پنزم دانشمن باسی اوی دکین که هر او نایی چی بولا این آکم نخیندو بده مشکلی نی پیگلین لو اوشتی ترسید ناکی چی او لو مش خلاص شینی ترسیدن با عین قصی اوکی ولی برازکی لو دوباره نکین و آخر شینی زلام والله خود آن دیتی لوی ترسیدن
ئەوش دەگۆڕێتن چونکە لە دنیاەکەی دیکەنە ئەو دە شەشەم دانەمان بلین سنو گۆڵمە و بزانام سنو گۆڵ مەگەر بزانام ئایس گۆڵمە سنو گۆڵ مشتە چوە وڵی غەڵەتمان کردی بەس مشکلە نەدەینەوە سەرەوی دێتان گەورەوی دێرتان گەورەبی مشکلەمان نابین شاءالله ئستیشمان بۆی بکەمە قسەکەمان چی دانا ئەوتەمە قسەکە وەرەوەرۆ کاکەورەوە زۆر باشە ئێستا وەش شتێکوان داد نێوسنەوە ئێستا دروستی دەکەین تەبیعی خۆی ئەوها لە دروست دەبیت هەمووتان دەبی بزانن ئەگەر ئەو مەقەستەی لە سەری بدەین کوێ لۆ چی کاکە لۆ چی وەرە ئۆ لیان دەدا ئەگەر لێی بدەین ئەوە قیلی دەفتۆ ئوت کەتە سەرەوەی ئەگەر لێی بدەین ئەو ناتەی بزانم سەی بیگ دیوێ بەس ئەگەر بۆی لێی بدەین ئەوە قیلی دەفتۆ دوم چاوەکی گەل عانتکی ئەوڵا کوشتیان رابطسیەکتانە بۆ دروست کەم قورتان بەسەر کرەوە ئەو سەربازی منێنە بەخۆم دەزانمەوە کوتەر بێتم داینانی کوتە دریبن داینە ئەنتیکە بە قوتنها ئێستا بە بزانستان لە دەکەن باز بز داوەشێن باشە خەوەرەم ژەرم زەلام لەگەڵ لۆ شەڕەکە بکەمەوە ڕۆژە حەیام چ بە قوڕان چارەم شەشم و کورت چەندە مەڵایم لەم تێکدەچن کاکە جیان لە ئەوەی ئەو جارەشمان دەچین شقارت ئەوە چەرخەکی دێنین ئەو کەم فارانە استفاده یعنی کوبتان پیکین ببی او یعنی بخو من اگر ما گرتی یک ورده تان کم فاری پیکین شیوا تان چند دیتیا که بس دکنم منه اشتانا تماشا کن ایسا لول منا اتو لیر کنان ده سوره و ایسا با خوام کنه سورفایفل سورفایفل با قرآن من باش که اگر تان گر لو خودان ده تان بسن نسر او کم فاری و کم فاری کش اگری ده گری سبحان الله شتیوال چند ره شتیوال چه یاوار شتتوانانا ئەو با وگوتن با خۆم خۆم بگر خۆم ئەوە خۆم بکژێنمەوە بکژێنم خۆم بگرمەوە رەخوا ئەوە چەندەم قلە ئەوە دەبی شەش هەفتەم شتم ئەوە دەبی هەشتەم قلبی ئەوە هەشتەم قلمان ئەگەر ئین دەرمان ئەگەر ئەو حالە بوو ئەتوو بچی چیە ناوێ یان نزیش ئایا بی و ئین دەرمان ناتانی بێتەنە کاکە ناتانی بێتەنە ئەوەی زۆر میمە لۆ خۆ دەتانی بلۆکی لەوەڵ بێت تەماشە تەماش ئەو ئیشت کرد ئەو ئیشت کاگەی دەرمان ماشەڵڵا دەستی بەزەڕە و کابرێ بە خێرە خۆم بکەین و کرێیتە فێسەلۆمان نێ دەستی زۆر بەزەڕە تەماش هەمووی دەرهینە لا حول ولا قوۆتە ئیلا بالله العلی العظیم لە ئاخیرەم و کۆتە ئەمین دانەمان ساند و ئەو شتێ نازەمناوەکەی چێ بۆ خوای ئەگەر لەسەر ئەو گەنوشتانە دای بنەی یەکسەر دەشێتن شتەشی من بخۆشم تازە زانێتم یعنی جوانە جوانە عافیە لایک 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 زۆر باشە هاوڕانی خۆشەویست من هاتیمە کۆتایی ڤیدیۆکە تۆش ئایشە چیە لایک و سەبسکرایب و دەیکرە دەبکە دەیکاکە خۆ پارەی تێدانی ئای ئێستاش ڤیدیۆکتان لەبوو دەین مەسەر شاشەکەی لۆ خۆتان تەماشای کەن ئەگەر ئیسفادی هەبوو ئەو بۆنە یان هەر شتێکی شتگەوەر موادەکتان نویست ئەمن لە خزمەتتان دام ئاسیتان لەگەڵ بوو دوعاتان لەبۆ دەکەم سەلام عەلەیکوم تۆ کێشەی هەڵبژاردنی بۆنت هێو نازانیت بۆنێک هەڵبژێریت کە شانی تۆیە ئەو کێشەیە لەمە دووە لەگەڵ ئاربیل شۆپ چارەسەر بکە بۆنی جیبی مارکەی جیۆڤانی باچی ئەو کێشانە چارەسەر دەکات بۆ هەر شوەیەک بچی پڕ دەبێت لە بۆنی تۆ چونکە مارکەیەکی فەڕەنسیە و بۆ ماوەی 24 کاتژمێر بەجلەکان تۆ دەمێنێتەوە دیزاینێکی زۆر شاهانە هەیە بۆ سەرمێزی ژوورەکەشت بێگومان ئەربیل شۆپ خانمانیشی لەیاد نەکردووە بۆی لە هەمان مارکە بۆنێکی ناسک و خانمانی بۆ ئێوە دابین کردووە ئەویش دیزاینێکی زۆر ناوازێ هەیە کە بە بۆنە ناسکەکەی دەناسرێتەوە بۆ داواکردنی ئەم بەرهەمە بە نرخێکی زۆر گونجاو بەدەستان بگات نامە بۆ پەیجەکەمان بنێرن یانیش پەیوەندی بکەن بەو ژمارەی کە لە خوارەوە دامان ناوە وەگەیاندنیشمان هەیە بۆ هەموو شار و شارۆچکەکانی کوردستان بۆ ناو هەولێریش بەخۆڕاییە لەگەڵ ئەربیل شۆپ جوانتر بە و کەشخەتر دەربکەوە